ئەمڕۆ یەکی شەش ڕۆژ جیهانی مناڵانی سۆمای چاوان وەکو هەموو مناڵانێکی تر کە ئەوان بێبەشن لە نازی باوکیان ئێمە وەکو ڕێکخراوی سۆمای چاوان هەستین بە کردنەوەی خولی هاوینە بۆیان لە ڕۆژی جیهانی مناڵانان دەستپێکی خولەکەمان کرد بە ئاهەنگێکی خنجیلە بۆیان بۆ دڵخۆشکردنیان و هەم بۆ بەشداریکردنیان لە خولەکە پێمان خۆشە مناڵانی بێباوک وەکو هەموو مناڵێکی تر بێبەش نەبێت لە وەرگرتنی زانست و زانیاری چونکە لێرە و لەوێ مناڵان بەشداری خولەکانەکەن خولی هاوینە ئەکرێتەوە لە هەموو شوێنێک ئێمە وەکو سۆمای چاوان پێمان خۆش بوو ئەو مناڵانەش خولی هاوینەیان بۆ بکرێتەوە ئێمە هەموو ساڵێک خولیان بۆکەینەوە کە نزیکەی بۆ 150 مناڵ بەشداری خولەکانمانەکات لە خولەکانە ئێمە وانەکانمان وانی پەروەردەی تایە وانەی زانستی بڵێ زمانی ئینگلیزی زمانی عەرەبی تایە هەروەها لە خولەکانمانە تەجوید و قورئانیشیان پێڵێن چونکە ئەو مناڵانە پێویستەکە فێر ببن کە واجباتی دین چییە ئێمە ئەو مناڵانەمان خۆشەوێت وەکو مناڵانی خۆمان پێمان خۆشە بەشداری هەموو خولێک بکەن لە کاتی خولەکانە ئێمە شوێنە گەشتارەکانیان ئەبین دوای تەواوبوونی خولەکە ئێمە سەفرەیان بۆکەین بڵێ سەیرانی گشتیان بۆکەین بۆ ئەوەی کە دڵخۆشیان کەین مەبەستمان تەنها دڵخۆشکردنیانە و هەروەها فێربوونی زانست و زانیاری وەکو مناڵانی تر سۆمای چاوان پێکهاتووە لە 500 خانەوادە ئەو خانەوادانە لە ناو خانەوادەکانە چەندەها مناڵ هەیە کە بەشداری خولی هاوینی سۆمای چاوانەکەن ئێمە هەڵساوین بەکردنەوەی خولەکان بۆیان و بەشداری پێکردنیان بەبێ بەرامبەر هیچ کولفەیەکیان لەسەر نییە هەمووی بێ بەرامبەرە لەسەر ئەرکی خێرخوازان هەستاوین بەکردنەوەی خولەکان من زۆر سپاسی سۆمای چاوانەکەم هەموو ساڵە ئەم خولە بێن بەرامبەر ئەکەنەوە بۆمان و ئەمڕۆ بە بۆنەیەکی شەشەوە چالاکیشتمان پێکەن ئینج ئانا من بۆ یاریگا و سەیرانگای ئەوانە زۆر من سپاسی سۆمای چاوانەکەم بۆ ئەم خولەکە کردیانەوە هەموو ساڵێ بەتەمان بێ. دەستخۆشی لە یەکەم و ئێمە یەکەم جارمانە بەشداری بکەین هەر لە ئێسەوە دڵخۆش بووین و کاتێ ئەمان بۆ شوێنی گەشتیاری و هەر لە ئێسەوە دڵمان خۆش بوو هەموو کاتێ بەبێ بەرامبەر بەشداریمان کردووە. زۆر سپاسی سۆمای چاوان دەکەین کە ئەم خولەمان بۆ دەکاتەوە وەروەها دەمان بە مۆ گەشت و شتمان بۆ دابین دەکەن زۆر سپاسیان دەکەین. زۆر سپاسی سۆمای چاوان دەکەین هەموو ساڵە خولمان بۆکەنەوە دەبامە بۆ شوێنی گەشتیاری جۆرا و جۆر و ئیسیفاڵمان بۆ ڕێک دەخەن و لە شوێنان.